دکتۆر مەحمود، نەتەوە یەکگرتووەکان داوای کردووە کە دەسەڵات لە کەرکوک دابەش بکرێ. ئایا ئەم دابەشکردنە بەو شێوەیە کە تورکمانەکان دەیانەوێ تەنها لە سەرکردایەتی پارێزگای کەرکوک بێ یا وەکو لایەنی عەرەبی کە دەیەوێت تەنها لە ناو شاری کەرکوک ئەم دابەشکردنە ڕووبداتن نەک هەموو پارێزگای کەرکوک؟ هەرچی کوردەکانە دەیانەوێ ئەم دابەشکردنە لە خوارەوە بۆ سەرەوە بێ، لە هەموو پارێزگاکە بێتن. ئایا بەڕای تۆ ئەمە کام چ جۆرە دابەشکردنێک دەبێت کە نەتەوە یەکگرتووەکان داوای کردووە؟ نەتەوە یەکگرتووەکان داوای کردووە، پەرلەمانی عێراقیش بریاری داوە. ئەو کۆمیتەی حەو کەسەی کە لە پەرلەمانی عێراق دروست بووە، دوو کورد، دوو تورکمان، دوو عەرەب، یەکی مەسیحی سەر کەرکوکن ئیشەکەن. بریار هەیە بەپێی مادە 23 کە ئێمە لە پەرلەمانی عێراقیش دەنگمان لەسەر داوە کەوا دەسەڵات لە ناو کەرکوکە دابەش بکرێ، یانی مەخسەم هەموو هاوبەش بن تیایە و نیسبەتیش دانراوە. بەڵام تەبیعی خیلاف ئێستا لەسەر جێبەجێکردنی ئەو مادەی هەیە، ناکۆکی هەیە و ناکۆکیەکە مەسەلەن لایەنی عەرەبی هەیە بەس پۆستەکانی سەرەوە بگۆڕێ، مەبەستی هەندێ پۆستی کوردی هەیە دەمێنێ و لاین تورکمانیش باسی پۆستی سەرەوە ئەکا. بەڵام کورد دەڵێ مادەم ئەمانەوێ بیگۆڕین و ئەمانەوێ پۆستەکان دابەش بکەین، دەبێ هەمووی بێ، یانی package بێ، یانی وەکو بڵێی سەفحەیە، سەفقەیە بێ هەموو بەیەکەوە، چونکە ناتوانین ئێمە لە شوێنەکانی کە مەسەلەن لە شەریکەی نەوتی کەرکوک ئێمە سەتی یەکیشمان نییە، دەمانەوێ نیسبەتمان تۆ زیاتر بێ، ئەوش ناوچەی خۆمانە، لەبەرئەوە ئەمانەوێ ئێمە package بێ، لەسەر ئەوە هێشتا ماوەتەوە حل نەبوو. بەڵێ، دەنگۆی ئەوە هەیە کە نەتەوە یەکگرتووەکان بڕیارە ڕاپۆرتێک بڵاو بکاتەوە، لە ڕاپۆرتەکە داوای ئەوە بکاتن کە پارێزگای کەرکووک هەرێمێکی سەربەخۆ بێ، ئایا ئەمە سەردەگرێ؟ داوایان کردووە، بەعزێ داوا هێشتا دەرنەچووە داواکان، بەڵام وەکو باس دەکرێ کەوا ئەیانەوێ بۆ 10 ساڵ پارێزگای کەرکووک هەرێمێکی سەربەخۆ حسابی بۆ بکرێ و دەوری هەریمی کوردستان و دەوری حکوومەتی بەغاش هەبێت لە ئیدارەکردنی، بەڵام تا ئێستا هیچ یەکێ لە پێکهاتەکان قبوڵیان نەکردووە. ئێمە قبوڵمان نەکردووە، ئێمە 140مان ئەوێت، تورکمانەکان قبوڵیان نەکردووە و عەرەبەکانیش، لەبەرئەوە ئەڵێن دەوری KRG نابێت هیچ هەبێت لە کەرکووک. ماوەتەوە ئەوە بڕوا ناکەم ئەوە پەسەند بکرێ و عەمەلیش نییە.